سلطان لبتو ایوارتان باش ایوادارم زور زور باش و تندروست برزو لش ساق بن یک دو دقا پیش کاتکی خوی دستم پی کرد بوی بتوانن هاورکان تانی لیا گدار بکنوا دلخوشم للای وکیتر توانیم لگل تانا بم و لخزمت تانا بم سلاله وشکن کاتا دنگم باباش یک کاتا لاتانو هیچ کش یک لدنگانی دتوانن ام لایوا لگل زورترین کس دا شیر کن هرچند دواتر لایوا که باولین دوی ریکورد نای فوتینمو لانستاگرام کم دای دابازین ما بلام استدرفتی که باشه با اوی که بتوانین پرسیارکان ولام بینوا اما لایوه که تنا اوکو دو هاوره زورک خلق نامی با نردوم دتوانم لرگی ام لایوه و هندی پیم بکریتو هندی توانام ها بیتو او با بتانی که زانیاری که کمیشم لسریه بیت بتوانم چاره سرکی بم بدستو وابزم دست پی بکین باشه بید بلام پیش دست پی کردن کومنت اکن اوف ناکم بلام تکایا بوی بتوانم با زورترین هاوره تانی بنیرن بلام تکایا با پرسیارکان تان لکومنت تان نبید لبروی اچه تا بشی سروا لونا اچه تا بی بینم لبشی خواروا ابینن بشی مسجه اتوانن کلیکی لیب کنو هر پرسیاری که هتان بید بشی بکن بپی توانا و بپی زانیاری خوام هولیم چاره سرکشی بدم بدستو بلام پشوی که بیم سر ولامی پرسیارکانی کناردو تانا حزکم شتیک بلام لسر او بابتی امرو که کشه کم تازور همو من اگر کرد بین یعن غیر کرد بین لهر ولاتی که دنیا بین کشه من هی و کشه لگل دروز بونی مروفایتی ها دروز بوا هل آدم و حواوا تاوکو یستا بلام کشه کن گرانکاری هن بسر دادید چون استا یما که لسردمی علمو تکنولوژی هین لوات چید کشه کن کمک آلوستر و کرستر بید وک لسردمکانی پیشوتر بلام اما و نگیند که خلکانی پیش اما با و با پیر من به کشه بونو اصراحت پالین لیاوتو جیانین لو پر رفاهیتا بوا یعن خلکانی که است لامریکا و بریتانیا و اروپا و ولاتان ایتر اجین که اسکندناویا و سویسرا به درجه اک او نگیند که کشه ان نبید اگر وانه بید ای با اونا رژی خو کشتن برز لولاتانه ها لچاو ولاتی ایمه شتی که زور گرنگه ایمه به بی زنین اوی شوه ها تیگشتن لکیشکن لبروی عرب آلت فهم سوال نصف جواب و تا تیگشتن لپرسیارکا نیوی ولامکه بو کشش همان شد درسته بونمونه تو اگر لکیشه اک تی بگید نیوی چاره سرکید به دستوه تنها پیوستد به نیو هولا بوی چاره سری تواوت دست بکوید کشه لچی و دروسته بید ام قصه که ایکم تا رادی که باش بو نو گنج بلام کسانی خوار 16 سال و کسانی سروی 30 سالیش زور بی او کشانی که دروسته بید به دوسیه ها کرده یکم یعن خو براورد کردن کشه زور بی که دروست دبید که تک تو دلید او کسا بو خوان کمپانیه ها بو مالی جای خوی ها بو همو مانگک نو مالکه گارد بو منالی ها بو معش خور نیو لشونه کی شکایت با کمالک پارا بو سهری ها بو من نیمه که تک تولی بو من نیمه لیروه بشکل که شکان سرالهت بو لبری تو خود براوردکی و کاری که تری کشه دروز بون تیه نگشتنه لکیشه کن
ئێمە زۆربەی کات تێ ناگەین. تەنها ئەمانەوێت چارەسەرێک بدۆزینەوە و هەوڵێکی زۆری بۆ ئەدەین بەڵام ناگەین بە نەتیجە. سار دەبینەوە کە سار بووینەوە کێشەکان وردە وردە کەڵەکابن تاوای لێدێت ئەبێت بە هۆکاریەوەی کە قوتت نەشکێ بەسەریە یان نەتوانی زاڵبی بەسەریە. خەڵکی تر بەشکردنی کێشە لەگەڵ کەسی نەشیاو. ببینە ئەمە زۆربەی کات کە تووشی کێشەیەک دەبین زۆر عاتیفی بیرەکەینەوە، زیاتر بە هەست یاخود بە دڵ بیرەکەینەوە وەک لە مێشک. بۆیە پێویستمان بە یەکێکە جۆمان بۆ بگرێت، ئەوەی کە لە ناخمانەیە بۆی دەرببڕین. بەڵام ئایا ئەو کەسە شیاوە؟ چونکە زۆربەی لەو کێشانەی کە بینیمە لە ناو خەڵکدا کێشەکە هێندە گەورە نەبووە، بەڵام هۆکارەکەیەوە بۆ کە لەگەڵ کەسێکی نەشیاوە بەشی کردووە کێشەکە هێندەی تر ئاڵۆز بووە. بۆچی؟ لەبەر ئەو کەسە ویستێتی کە تۆ لە کێشەیا ببینێت، حەزی کردووە کە لە کێشە دەی، یاخود دڵخۆش بووە بۆی کە تۆ کێشەیەک دێ. ئایا لە کەسی وا چاوەڕوانەکرێت چارەسەرێکت بداتێت؟ نەخێر. کاتە ئێمە ئەبێ بزانین کاتێک کتووشی کێشە ئەبین چۆن مامەڵاکین. لە دوو کاتدا بڕیار مەدە کە زۆر زۆر دڵخۆشی کە زۆر زۆر دڵتەنگی، چونکە لە هەردوو بوارەکەدا مێشک بڕیار نایەت، تۆ بە دڵ بڕیار دەدەیت. ئەو کاتە ئەبینیت بڕیارێکی ساغ نادەیت، بڕیارێک دەدەیت لەسەر ئەساسی یاخود لەسەر بنەمای هەست یاخود عاتیفە کە بە ئینگلیزی پێوترێت ئیمۆشن. باش، زۆربەی ئەو کێشانە کە دروست دەبێت لە نێوان دوو هاوڕی زۆر نزیک یاخود دوو ئەندامی خێزانێک، چ پێویستەکات من بیزانم بۆ لەگەڵ من بەشیەکەیت؟ تۆ چۆن ئەو متمانەیە بە من دەکەیت؟ ئەمەش جۆرێکە لە کێشەکان، چونکە زۆربەی کاتێمە بۆ منە کچ و کوڕێک بەیەکەوەن، دوو کچ دوو کوڕ هاوڕێی جانبەجانی یەکن، ژن و مێردێک لە خێزانێکە، ئەبینیت ژنەکە یان مێردەکە پرسیارەکە لە منەکات، کێشەکە بۆ من باسەکات کە چۆن چاری بکەم. ئەمەش هەڵەیە. من وەکو خۆم هیچ کات جوابی ئەو کێشانە نادەمەوە، چونکە نازانم لە دەمی یەک کەسەوە من ئەو کێشانە دەبیستم کە تەنها پەنجای بابەتەکەیە، ئەی پەنجاکەی تر. ئایا گە من دەمی بەرامبەرەکەتم کردەوە هەموو خەتاکە خاتە سەر خۆی و هەموو هەڵەکە خاتە سەر خۆی؟ یان ئەویش هەڵە و کێشەی تۆ ئەخاتە ڕوو؟ بۆیە بزانە لەگەڵ کێیا کێشت بەش دەکەیت. خێزان نزیکترین کەسەکە کێشی لەگەڵا بەشکەیت. گرنگ نییە چەنێک هەوڵی لەگەڵا دیت، گرنگ نییە چەنێک بەردەوامە بیت، بەڵام گرنگ ئەوەیە کە تۆ سارد نەبیتەوە، کۆڵی لێ نەدەیت. کێشێک تەیە لەگەڵ دایک و باوکتا ئەتێت ببی بە کەسێکی سەرکەوتو لە کۆمەڵگەیە بەڵام دایک و باوکت نایەڵێت، ئایا تۆ لەو باوەڕەدای ئەگەر نەتوانی قەناعەت بە دایک و باوکت بهێنیت ئەتوانیت دوو ڕۆژیتر لەسەر کارەکەت لەو شوێنەی ئیشی تیاکەیت لەگەڵ هاوڕەکانتە تووشی کێشەیەک بوویت چاری بکەیت؟ نەخێر. ئەگەر تۆ قوتت نەشکێ بەدەر بەسەر دوو نزیکترین کەسدا لە خێزانەکەت یان لە هاوڕەکەت، چۆن قوتت ئەشکێ بەسەر کەسێکدا کە نە دیونە ناسە و تۆ تەنها بەوەی کارێکەوە ناسیوتە؟ ئۆکەی، زۆرێک لەو بابەتانەی کە پێمەگات دواترینە باسی زمان، چونکە ئەمە کێشەی باسی زمان نییە، مە زیاتر ئەو کێشانەیە کە خەڵک تووشیە بێت. من پێتان ئەڵێم کە وا مەزانن منێک ئێستا لە پشت ئەم کامێرە و ڤیدیۆیەوەم کە قسە بۆ ئێوە ئەکەم ژیانم کاملە، ژیانم بێ کێشەیە، لەو پەڕی خۆشگوزەرانی ئاژیم. نا، منیش وەکو ئێوە کێشەم هەیە، بەڵام من دانیشم بۆی ئەو کێشانە ئەنووسمەوە، بزانم چەنێکی لە قوەتی منایە و چەنێک کاتی ئەوێت بۆی زاڵبم بەسەریە. دواتر زانیم ئەو شتانی قوەتم ناشکێ بەسەریە لە کەسێکی خاوەن ئەزموونە پرسم
یان کسی که لو بواره و نزیک بد تو آروی لکسی که پرسی که خوی بو ازمونیات یا نپاری و چاوروان ما با چاره سری که باشی شد بدادید چونکه او که ببورم چونکه او کسی خوی توشی و کشیه نبوا کسی که زواجی نکرد بد چون اتوانه کشی زواج و خیزان چاره سر کرد خو خوی نگیش و تو حالت تابزانه کشکان چین باید اپید زو باوریایی و حولی را کلابی خالی که ترویه که دنیا میه نرو سر خود که توشی کشه بید و باور با هموشتی که شما که کهی بیستید زور بی خالکی اما باور با هموشتی که کهت کهی بیستید نه به تو باور با هموشتی بکید که تو تنها لروانگه که یا بعده که و ای بیستید تو تنها گوشه کی ور او کست ور گرتو نه زنی تا چه را دیگه که او کسا راست کهت یا نه لگلتا یا خود او چاره سره گنجاوه لگل توی این نه زور اصان پیش هموشتک تو دل خوش با دبروی هیچ تک لجیانه با تو ربون حل نکرد و هیچ تکیش او کاتی که گرم و گرم توشی که شکا بید چاره سر ندازره تو بول لبروی بشی که میشکت بشی که زوری میشکت با که شکا و سرقاوه نه توانی بیل لچاره سر بکی تو بلام اگر کمی کات بی بخود دواتر داب نیشید لگل خود تا کمی گفتو گوب کید لواد چید خلکی تر پید بله شید لواد چید خلکی تر پید بله اقلد لدست دا بلام زور اصایی زور لو باشترا شتی که خود بخی تا جر دستی کسک که خامن متمانه نیو دو روشی تر کشکت دو اوندو سی اوندو ده اوندو زیادر بکد باید زور و ریابه دابه نیشه قهوه یک بینه چای قهوه یا شربته هر شکه که تو عرضوته لگل خود ها قصب کن بیر لخود کرو بزانه هوکاری دروز بونی کشکه چی چون که تا تو هوکاری دروز بونه که نزانی ناشتوانی چاره سریک کهید یعن چاری با بدوزی تو اگر تو هوکاری دست پیکرنی کشکه که لچی و روی داوه یا با هوی چی و روی داوه یا لبر خاطری که روی داوه نزانید او کاتا بیزاره بید بای کشکان با تو حل نکرد یا چاره نکرد پنا یا هنا با کسی که تره بید بگره را با خالی سرتا چون کم همو مشکله وکو خانه سرطانی وای اگر لپلی اکا چاری بکید گوره نابد و نابد با ورمو با خلای سرطان چونکه خلای سرطانیش هر خلایی که تره بلام گرانکاری که بسر آید ابه بخانی پیس دواتر او سرطانی لید روز دبید که پیالن نخوشی کشونده یا خود او نخوشی که لدوی لیوله که و مرحله که و گرستی پیانه که تو نیزانید داد کشید اترار جور سرطان یک بید بلام ایگل سرطاکی ها ناسیتا و چارت کرد هوکاری دروزبونی خلای سرطانی لچیه وی؟ لوی که خانه یک پیسه بید بچی هوکارک یان خواردنی کنه یان خواردنی پیسه یان خفتی زوره یان بیرکرنوی زوره یان راچلکین و داچلکینه یان بابته که توشی شکته کد اما بو اوه ای بو کشکن بگره رو با سرطاکی بزنه با دروز بو لچی و دروز بوا چون که اگر نگره تو با سرطاکی نتوانی سری کشکه بگرید که سرکشیت نگرد هرچن ایش لبنوی بکید وکو دارک وای که رگکی باگنی کرده بد تو لسر و هر بی بری سودی نیا بلام اگر رگکی تحل کند تو او داره باگنی نامند کشش اوای ابی بن بری بکید نک تو تناسر چلکانی ببری بلی او من حلم کرد بشوی که ظاهری بله حلت کردو بلام ای دواتر سر اللہ اتاو کشه یستن ببورن یستن پینجی تر ده سالی تر بیس سالی تر بویا ابت لمشا تو جیرانه بیر کیتوا اوکی
عندك برسيار كراوة بوي چکا لایو کلا ساعت کم ترا با پرسیار کن آروم مو ابزار مو بر رزا پرسیاری لا خولی آیلز کردوا او خولانی من بابلین با دو شیوه های دانه کن با اونلاین لرگی اپی وانوا دانه کشیان لرگی کورسی تایبتا و که وی ون ونا یعن ون وی ونا کورس کانی خوام لرگی بایو اول لینک کم دانا ول لو لینک یاتوان بش دربن گرنا لبشی هایلایت کانا نو سیما کورس زمان لویا او کورسانی که هم بوبت دامنا او کورس ایلز هر چوار سکیلا کلا خو یگریت و لا سروی استی انترمیدیت اویا همو زانرکان لا فورما کیا نو سراوا بالیرا که تکه با باوشتانه و نکوژین چون که همون رون کردنه و یکم داوه لو فرمه یا که دام ناوه لبشی بایو که چونه چیه کرد و با ماوی چنکه و چنک بردامه بید وابزانم زوربتان باسی کورسی آلستان کدوه عزیزان کورسکانی من لبشی بایو یا لینک یک دان راوه لو لینک یا هم کورسی آلستان هم تاقی کردن و نیو دالت کنم هم کورسکانی زمانم لویا نرخکی دان راوا پیکاتکی دان راوا چونی تی بجداری کردن دان راوا و همو بابا دکانی تر خاتون یک پرسید چون سترسی پولی شش کم بکم آوا بیگ دو ویدیوم کرده بود لسر پولی دوانزا یا خود ششی امادهی یا دواناوندی دتوانم بگرن آوا با او ویدیوانا که دو سال سال لامو پیش کردوما خلکانه که زور سودیان لبینی و بلا موکو بابتی استرس رگه زوره بای استرس دابا بازنید یکی لوانه پیاسه یکی تنیایا یکی لوانه تکلبونه با خلک یعنی قصب که لگل هورکان تا یعن لگل خیزانه کتا یعن بابتی که ترویه که با خود بلیت بو چی دستم پی کردوا بونو نبلی من بو تا ششم هیناوا ببی با پال نری خود بلی من تا است هیناو ما آیا ابی با ورازی بم که من لشش با پنجا یا شز در بچم آیا من دوانزه سالی خویندنم بو اما بو که تنها شش تاو کمو تاو اتوانید استرس لچی و دروسه بید یا قلقی لچی و دروسه بید لبیر کرنوی زوره و توش تکن با جوری بیری لیکی توا که رگکانی پیش خود دا اخید نه بیر لوب کروا بشیوی کیوا بیر کروا هم باو ارینی بیر کروا کبلی کسی که تری تیانیه لمن زیرکتر هرچنک هیلاک بم نابی بوستم چون که من امن سالی که خوندوما بو اول نبو که است دست برداری بم اما بو همو سترسی که تره با استرسی کار، با استرسی خوند نوا، با استرسی خوندن بله با خود بله من تا اره هنو ما با او با کلیره بوستم با او با کلیره خوم تسلیمی قدر کمو بله میتر قدر چی با اره نوما رویا نه خود تسلیمی هنچ تک مکه چون که کلوشه این ماسعه هموش تک به هول دانه توش اوانی که هول داوه اما بکه با پالنره با خود و جو لخلکی تر مگره سرده بکاته زورک با منی انوید انوید لو باوره انین تو فر انگلیزی که باش ببید وانی که وان پیوتم ایسه طلبه خومن یا خود دن بولامو کورسی خوم ورگرن اما فخر نیه بلام ابت تو شانازی با خود هاو بکید که تو شتکت هیو کسانه کی تر نیانه جولا کسانک مگره که همیشه لسر میشکتن بوی سردت بکنه و لحولا کاند چون که زور بی کرد توشی استرس بید یا توشی قلقی بید بوی خود توانیه خود توانه یکی بحشت هیه خود برانبر با خود لبرده بلام جولا قصه خلق گرید زور زور که بیتا جر کاریگری قصه خلقه هیچ کاتک حول میا
خلق كاريگري كي وات لسر دروس كات كتو بخود بلي من هيچ نيم من توشي استريح سبب نا كباني استاي لبردم عوانا كيها بخود بلي امرو روجي كي زور خوش ما بيت و امسال من لشش ابيت او درجه بينام نك اي هنم بلي ابيت I must do it چونك اگر تو بكدو بولو بشدو بماي تو ما نقصب كيت كاتا تو 50 by 50 ياخد 50 by 50 هل بجار دا ادي بخود بلان بلي ابيت ببيت مشكي تو بجورك دروس كراوا چي بي بليت بو جورا ابيت چون بكيت بو جورا پاداشت رياتو تاقي چي بكرو روزانه بخود بله بله من چنه توشی استرس بم چنه کم خوام چنه بیتاقتم چنه دورو برکم ایتر دایک ما باوک ما خیزانه کما برادره کما حجوم کنه سرم بلام ای مشک جو بگرا من جو با کسی نامو جو با کسی نگرم امینی دوی ماویک او قسان لیره و روات لیره و درد شد خو نمونه منالی ارتان بیستوه بابا منالی که قصه پیکی تو جوی نایت پیلن آر یا خود پیلن تر نابد هو کارکی اوی اونا بخوی و تو اما ای دروا واز لی بینا خود بیر لچی اکی تو بوی خلق با آر نابی باد بلا من پینالا منالی لاسار یا منالی آر پیلمو منالا جول خوی اگرید خوی بنیادنی تو خوی دروس کد بوی استرس زور با آسانی اتوانی کنترولی بکید تنا اگر تو کنترولت بشکید بسن مشکی خودا باشترین کتابی که شپیدن که خوانده به توا پیش نیاری بکه لایمن شتیک نیه بنایی باشترین و خرابترین چون که چنک سفرم کرده بید خوشترین شارک نیه که سفرم بایی کرده بید لحر شارو شتیک فرمون با منیش باشترین کتابی که نیه بلا میتر ام کتابه همو جیانی گوار ریون نخیر بشی هایلایت میه که نوسیوما چی بخوان موا لو هایلایته او کتابانی که من سودم لبینیو این خونم و لو هایلایته دام نا چون که هیچ کتابی نیه لبرگ با برگی بخونی تو شتک فیل نبید گر نه دل نیه تا که موکه تو اوکاتت فوتانو چون که همو کتابی شتکی لیو فیره بید چی اگر راست به تو جیانت راست که تو چی اگر حالا به تو دوباری نکی تو چون که این کتابان جانت راست نکن بلام فرت کن که الان امانه حالان میکه مرز نیه رگ راست کرد پیبلن بلام پتلن ام رگ اینا حالانو میگره بر بوی باشترین کتاب و خرابترین کتاب نیه برای من بونمونه تو پیویست با ویتامین سی پرتقال خوید من حزم با پرتقال نیه حزم با کیوی یا حزم با نارنجه کسی که در حزیب لالنگیه یا خود لالیه تو نکرد بلید تنها شته که ویتامین سی لیور گیرد پرتقاله لبروی میوکانی تری شتیه اتی یعن تنها شته که ویتامین دی لیور گیرد شیره یعن تنها شته که ویتامین کی لیور گیرد یعن مگنزیومی لیور گیرد موزه نه همو خوارد نکن بشه که بش و زعدن به تو بویا همو کتابه کنیش بشی که بش و زعدن بمیش کد بلام تو بانمونه لای کسی که هنره که کرید که ایتا و مالاوه او هنره گنیوه یعنی او شوتیه سپیه ایا جاری که ایتر روی تو لای او کبره ایا میوه ایتی تر کرید نخیر بلام اروید لای کسی که تری کرید ایا تو آمده واز لحنر و شوتیه بینید اما چی یک دو جا لای کبره ایا کرید تو بوگن بایان سپی بوا؟ نه، تنها کبرکه اگارید بو کتبیش با من شیوه بیخونه رو اگر زنید او کتبه بوگنی کردو و جیانت برو نخوشتره بعد که واتا او نوسرشتی مخونه رو جاره کیتر چوکه دیار او نوسره لگل جیانی توی نگونجید بلام او کبرایی تو من پرتقالم لکر ریو و زور به عیب بوا سودم لبینیو که واتا او نو سرا با من سودی گیندوه بلان با تو سودی نگیندوه با تو امشتانه به تحقیق کیتوه با
بوی به روزانه ساعتک با 3 ساعت تو بخونی تو بوی بزنی کم کتاب باشه کم نوسر باشه کمی لگل جانی توی عبد کمی لگل تمنی توی عبد چون که من بسی او تمنه ساعتی نکم بابلین تمنی کشمری تو نکم که بون من تو 30 سالی 25 سالی 24 سالی 35 سالی 18 سالی نه او تمنه که کبود دان راو بلام تمنی عقلت جوازه زور خلق ما بینی و خوی 18 سالو و کو 40 سالک بیری کردو تو زور خلق ما بینی و 50 سالو و کو مناله کی د 12 سال بیری کردو تو رفتاری کردو کاتا تو به دوی تمنی عقلت کوید نک بلی 18 سالم چک تی بیر بومن باش نه تو 18 سالی بلام آیا و کو 10 سالک بیره کی تو یعنی و کو 18 سالک بیره کی تو یعنی و کو 40 سالک بیره کی تو اما جوری که تره لو کشانی که خلق درو سبب بوی الهد من نازانم چک تیوک بخوانمو و نازانم خوب خمه سر رگی راست بو اوی خوی خستوات سر رگی راست زول لتو زیرک تر بوا زول لتو کارامه تر بوا یعن عقلی زول لتو گوره تر بوا هیچ یا تنها او زانیویتی که کم حال بجارده راست بوی پروردی بکاتو لناو خوی دروستی بکات کام او بجاردانش هلان بوی دور که تولی امش به تحقیق نوابت نک با بابلین که یک پید بلتو بود باس بکد برز اک نوسیوی تی باسی درونه که آرام بکا که تو درونت آرام بو او که تا چاری کشکانیش زور آسانه بیتو بلام درون بچی آرامه که تو خلکه با قرآن آرامه که تو با گوگرتن لقرآن بلام خلکانی که تره اوش داد یا ناداتو نیوشه کن هنده که تر باباوشی که دایکو باوکو بماج کردن یان هنده که تر سوچ گرتن و دانشتن لسوچه که هیت فونکه لگوام کن که جاران پیانو تی ایمو ما یان روک ستایل یول موسیقی هایی که برز بگرید هنده که تر با دیار کتیب خوندنه و هنده که تر با دیار اوی که قاوه یکیان شربت اک بخواده و ارامی درون وکو پازل اک وکو یاری اک وایا که هر اکیو بر رگه اک باید چید رگه کن جاوازن او رگه به تو بیدوزیده و زوری خلق گلیه کات لوی که من هیچ کاتک چاره سرک نام بدستوا که پراپر با جیانی او بید ازانی با چی لبروی که من امرو چارم کردی و گواب تو هر سرت اشاو حبک بخوید سردم اکیت حبت لی ابرید نک اوی که لبازارا نامنید بلکو جسمت با حبر راید ایتر کاریگری نامنه لسر جسمت با لبروی او مواد کیمیاوی ها لگل خوان تاتی کلا بد کاریگری که نامنه وکو بنج بو بنج که لکسی که دریت جیوازا لکسی که و بو کسی که جگرکیش یعن مشروب خور یعن عرقور یعن کسی که آسایی یعن کسی که شکریه بد یعن کسی که زختیه بد بو چی لبروی خوانی کسی که بو کسی که تر فرق کرد با پی پیز بونی با پی او مواد کیمیانی که تیایتی بو توش با همان جوره من که چاره سره که سطلا سطنایم به تو لبروی دو روشی تر تو خوشه ابید لگلم چاره سره بلام توشی کشی که گوره تر بید ابه هانا با کسی که تر برید وایلید همو جیانت را کرده نبید به دوی خلق ده به دوی امو او ده واد لید که مقدساترین و پیروسترین شتی خود افروشی بوی کسی به بهانات و کالم مقدسات نهینیه نهینی مقدساترین مقدسترین شده که مروفک هی بید بلام تو اگه ایت حالت یک که ایتر کولوار بید ناچار چی یکیت همو نهینی که خود دی ببرانبر تنها بوی چارت با بدوزه تو که اتا تو تفنگ یک دا ببرانبر بوی هر کات یک رقی لیو بو فیشک یکت پیو بنه تو بکارت بینه بدلی خوی بسر او رگی که دیوه بد بد بدکابه مشکی تاقیگو بدلی خویشتت لسر تاقیگاتو
رزم زۆرە بۆ هەموو ئەوانەی کە هۆشیاری بڵاوەکەنەوە. بەڵام ئایا هەموو ئەوانەی کە بڵاوەکەنەوە بۆ ئەوەیە کە یارمەتی خەڵک بدەن، یان بۆ ئەوەیە کە چنگی کەسێکیان بەدەستەوە بێ و بە دڵی خۆیان ئەم دیودیوی پێ بکەن؟ کارەساتەکە لەوە ڕوەیە کە تۆ کارەساتەوە نییە کە تۆ کێشەیەک دەبێت، چونکە هەموومان کێشەمان هەیە. بەڵام کارەساتەکە لەوە خولقەیە کە تۆ کێشەکانت زائیدن، نهێنیەکانت دا بە کەسێک کە نەیزانی پیرۆزیەکەی ڕابگرێت و بە دڵی خۆی بڵاوی کردەوە. بۆیە لەسەر ئارامکردنەوەی دەروون تۆ ڕێگە تاقیب کەرەوە. بەڵام کۆڵی لێمەدە، مەڵێ من دوو کتێبم خوێندەوە ئارام نەبوومەوە. دەیکەواتە یان ڕێگەکە هەڵەیە، یان چوون بۆ ڕێگەکە هەڵەیە. مەبەستم وەیە کە یان ئەو شتە هەڵەیە کاڵت بژاردووە، یان ئەو ڕێگەی کە ئەچی بۆ ئەو شتە هەڵەیە. وەکو ئەوی کە کەسێکە بینی 20 ساڵە کارەکاو لە هەمان شوێنە، کاتێ پێڵی بۆ لە دایرەیەکایە، لە شوێنێکی گشتییایە، لە شوێنێکی حکومییایە، لە شوێنێکی ئەهلییایە، کە پێڵی بۆ ئەڵێت خوا دەستی لێمەیە با وەکو خۆی بێت، با خراپتر نەبێت، بۆ لەبری ئەترسێت. بەڵام تۆ کە تا ئەو کاتی لە شوێنی خۆتا بیت، کەواتە هیچ هەنگاوێکت نەناوە. ئەگەر لەسەر ئیشێکیت و 20 ساڵە هەمان ئیشەکەیت و تا ئێستا لەکریاییت و تا ئێستا پارەی تەواوت نییە و تا ئێستا خانووی خۆتت نییە و تا ئێستا سەیارەت نییە و تا ئێستا خۆت بەرەو پێش نەبردووە، کەواتە خەلەلێکی هەیە. یان ئەو ئیشە بۆ تۆ ناگونجێت، یان ئەو ڕێگەی کاچی بۆ ئیشەکە لەگەڵ تۆیان ناگونجێ. بۆیە بیگۆڕە کە گۆڕیت کە ئیشەکەت سەرکەوتی ئەبینیت دەروونت ئارامە بێتەوە. ئێمە دەروونمان ئارام نییە لەبرەوەی بۆ درێژایی تەمەنێک لەسەر هەمان کار و بەدیار هەمان شتەوە دانیشتووین، دواترە بینین بیرەکەینەوە. بیرکردنەوەیەکی زیاد لە پێویست ئەوەیە کە دەروون تێکەیەت، کە تۆ زیاد لە پێویست، زیاد لە هەنگاوی خۆی بیر بکەیتەوە. ئەوەنی لەوە بیرەکەیتەوە کە بۆ لەو شوێنەی کەمێک بیرکەرەوە لەوەی کە چۆن هەنگاوێکی باشتر بنیت. ئەوەنی بیرەکەیتەوە کە تەعینات نییە و کە جامیعە بەرز بۆتەوە دەرەجی و کە تۆ خوێندکاری پۆلی 12 و چەند ساڵێکە لە 6 و دەرەجە و بۆ نایە و دایک و باوکت لەگەڵ تا خراپن و مێردەکەت لەگەڵ تا خراپە و خێزانەکەت لەگەڵ تا خراپە و بیر لە چارەیەکەی تۆ باشتر نییە. ئەو کاتە دەروونیشت ئازادە بێت، دەروونیشت ئارامە بێتەوە، نەکەوەی کە بەس بیر لە کێشەکان بکەیتەوە. تۆ بیر لە پشتی کێشەکان بکەیتەوە، بیر لە پشتی پەردەکە بکەرەوە، نەک تەناوەی کە ئیبینیت. چونکە زۆر جارە گەر ڕوانیتە پشتی کێشەکان، زۆر بە ئاسانی چارەکەی پاکراوە، بۆت دانراوە. تەنا پێویستەکە کە تۆ ڕێگەکە بدۆزیتەوە و وەریگریت و بیخۆیت. یەکێک لەو بەڕێزانە پرسیاری لێ کردووم، ئەڵێت زۆرە ناڵێنم بەدەست ناشرینی دەموچامەوە. هێندە ناشرینم کە شەوان دائانیشم کۆڵ کۆڵەگریم. هیوادارم خۆی لێرە بێت، ئەگەر نە دواتر دەتوانێت تەماشای ڤیدیۆکە بکاتەوە و ببینێت. یەک شتەیە کە تۆ بیزانە، ئەویش ئەوەیە کە دەموچاوی تۆ خۆت دروستت نەکردووە. نمونەیەکی هەڵێ کابرایەك بەلای دوولەڕووی حازری دوولەڕووی ئێوەی بەڕێز بەلای سەگێکە ڕوا و بە نەخشی سەر سەگەکە پێیەکەنێت. سەگەکە لەوێتە زمان و پێڵێت، ئەمە پەندێکی عەرەبییە، پێڵێت ئایا تۆ گاڵتە بە نەخشەکە ئەکەیت یان گاڵتە بە نەقاشەکەی ئەکەیت. نەخشەکە یان ئەوەیە کە گاڵتە بە نەخشەکە مەکەیت، یان ئایا گاڵتە بەوە ئەکەیت کە نەخشەکەمی کێشاوە. بۆ کەسێک کە تەعلیق لە جوانیت ئەیات، باشترین وەڵامێک کە بی پێکیت و سەردابگرێ و تا ژیانی ماوە سەر بەرز نەکاتەوە، پێی بڵێ ئایا گاڵتە بە نەخشەکە ئەکەیت یان بە نەقاشەکەی ئەکەیت. نمونەیەکی تر ئافرەتێک هات بۆ لای بەرناشۆ. جا بەرناشۆ بەناو بانگە بە ناشرینی، زیرەکی و بە ناشرینی.
هندن عشرين بو كمنال لبري هلاتو نو سري كي داري بريطانيا كزار عبقري بو افرتكي بولاي الله يجا منو تو زواج كين تاك خفته كبي خوم اوهيكا منالا كانم جواني تو ور بگرن برنار شوش لها بي الله الهت منش خفت بوا خوم كمنالا كانم اقلي تو ور بگرن بويه والام زوره تو والامي كسانك بيتو خفت بوا خويت بو دانشي چين چين اگريت كي مستحقا ايا دايكت بيت بيكنت نخير لبري لو بويت باوكت بيت بيكنت نخير شون قال دواي خوا او دروسي كردويت كوان بيت بيناكنن خلقي ترامي در كالجيانت بيويسود بكاس نيتو نبقريو نجياني خود تيك باو نجياني خود طالك بعد جوان نبيت زور عصايا رفتار جوان بكا او گرنگا دو سالی تر سی سالی تر دیتر بیستی تر پنجای تر تو امرید آیا خلق بجوانیت اتناسیتاو اگر وابد چنک لخلق شکسپیر ناسیتو چنکیش لخلق منلی مورو ناسیت بویا بزانه که خلق تو لیاد که با اوی جوانیتاو بلام هیچ کات تو لیاد نا که با اوی که رفتار جوان بو چاله خواب زیاد بیا سعی نه دکتر من هیا به 20 ورقه 25 ورقه رک او کن بر رسم جانان کاتی من خلق کاتشو با 17 لگو خوی رسمی که بر دیوی تو کمان بولیب که هستش رسم من بن به دکتر الان آوا من بولیب که با توکسو فیلر رو عملیاتو تاتو چو زنم همشتانه بلام آیا روشت اخلاق سكردنت معاملات هلسو كوتت رفتارت اما انا با دكتور چاقا كريم نبخوا با همو دكتوري دنيا چاق ناكري كر خود چاكي نكيد بويا هيش خافتي با مخو دلنيام كهر چنك خلق بيتالي ناشرين لاي زور بندي خوا و لاي خوا جوان تريني ميرك لو كرو كا كي توي خوش شويت اوي كا خوشي نويت اهمالي كا جا ما اگر همو من جو من بايا با اوي كا رخنا من ليه اگرنو اما شكين نو بدواي كالو كرچكان ما نوان نا بوين بيج من امام زور لپشتري شوتو زور خلق پيا مالت خلق نان نيه بيخوا خلق معاشي نيه خلق آوي نيه خلق شو زنم خلق کیش تیکی نماو تو لام جیان دلی پی خوش بید تو اتوی باش باسی گشبینی و باسی ارینی و باسی خوشویستی و باسی رزگرت نکی پیان الله عزیزم من رازق نیم خو رازقا من اونم لدست دید که دلی دوسه کس خوش کم تو لمن باشتر با برو با دلی خود پاره بخشن رو سر خلقا اگر لمن باشترت پیان اکریت دانی شو بیدنگ با یو بگره چونکه هنگ جار بوی کشه دروس نبید اماش حکاری که تره بوی کشه دروس نبید زور بی ایمه کشه من با دروس بید لبروی بیدنگین لبروی قصه ناکین لبروی کابره اک بدلی خوی هیر شکات سر منو هیچی پیه نالی خفتی لیه خوین ام خفتا ابید با زور بیر کرنو ام زور بیر کرنو ابید با حکاری وی که کشه با خود دروس که لنبو ابینید زور جان ما مکن نمونه ناو تو جنوبی ها کچنا میوانی لباش یک او دست لناو یک او دست لناو دست یک او لناو سهره کچن بو میوانی لو سروی نو او مالا بی بزوز دوزخ ایتا تا هفته اک او مالا خوشی و گرانی و پیکنی ایتیانا بزنی بو لبروی جنکی دراوسی کچو بو مالا هم پیله واللهی من مردکم تا خم کنفی بو کریم با بیس پیان جوارقا واللهی خو زورش من نیه بس کردو من با قصد دیتا ناو سیاره کشنکا و مردکیله او با باقست نیینین مردکی نیتی دیت خواه با اوی خوامان بفروشین با دوسیه ورقو اروی نیین باقستو من خلق که ناسم قستی یه ناو فروشتویتی و بوی قستی که تری پیه بیند با من تاخم قنافهی که ناو باقست
اوی فروشتو تو بنی و قیمت هاتوه شتی کتری نو با قصد بوی پاری او با اما نکبتیه بجتی اما او پاری نکبتیه که تو خود براور بکی بخلق و جوال خلق بگید بویا کشا لتو و دروسه بید لمنو و دروسه بید جو نگرین بس قصه اکین جو گرین بوی والان بین و نک بوی تیبگین نبینید او مالابه با دوزخ کشا دروسه بید زربه کشا جنوبیا و ویا که جو بو اکتری نگرین بلام چاولیه کرین لبر خاطری کچا پورکیو لبر خاطری کرمامکیو لبر خاطری اول زاواکی و دشکی و چوزانم برادر کچکی و برادر کراکی شیرازه مالکه تیکه یا کشه یک دروسه بید خویم پیان چاره سر نکرد محامیه که تناو محامی به همو نهینی و سرکانه نزاند او کاتا اما بله محامی که بپاره تو پارشی باتیه بوی کشکی با چاره بکند اگر چارش بکرید تو نبته ها کاری جابو نو که رساتی بیا نخول قد بوی درون آرامی به دست خودا نک من نک کسی گیدر چون بتوانم کسی برانبر بناسم بزم آیا منی با مصلحت اویت یا نه چون بزم کسی براستی دوستی منو لای خلکی بحثم ناکات و چون واب کم زال ببن بسر او هستی که همون یعنی کنم بدر کنم با کسی که ماوی که کم ناسیمه اصلا پیویست نکن نهینید با کسی بناسی که سس سالیش ناسیده نک با کسی که تازه ناسیده تا که کسی که نهینید با بزاند دایکو باو کد بد چون که هیچ کسی کتر لو استیانین که نهینید و بزانن همیشه با کسی که داخره و با خود و خالقت لده بگن چون خلق بناسم کاد دریا خواد چون خلق ناسی زحمتی جان دریا خواد چون خلق ناسی چون که همو کسک لتعزیه لگلتا همو کسی لناخوشی لگلتا همو کسی لتوشی زرر کبیت لگلتا بولا بری خلق دلی خوش کتوا دلی شی خوش نبید وار راحتوا که پیت بلت خوالی خوش بید وافیر بوا که پیت بلت دی هاو خمتم وافر بو کپت بلد اخوز گاوت نکرده بلام دلخوش نبید یعن دلخوش بیدیش بیری نیه که تو چنک دلخوشی بویا خلق کاد دریا خواه بلام بو در کندنی نهینی من هیچ کاد لگلو یعنی نهینید بو هیچ کسی بدر کنی هیچ کسی تاکه کسی که بیدر کنی دایکو باکتا لبری تاکه مروفه که بیانوید او تو لوان برستر بید دایکو باکت هیچ کسی که تر نیه که حزب که تو لو برستر بید تنانت لناو خیزانی شا تنانت لناو دوستی شا برادر هاوره چوزا همار کسی که حزنا که تو لو برستر بید حزا که او که او بید یا لو نظم تر بید و هیچ کسی هیچ که تک دانی شانازید پیوان نهد من بسی شاز ناکم دی کلی قایدین شواز هیا لهزار کسا، لمریونه کسا، لست هزار کسا دان یک دوان او نا چه تناو برگه کوا باسی آمی خلقه کن کواتا تو بزانا با کسی کالگرین یعنی تا دایکو باوتا گوان لجیانا نماون خواه افویان کوا خواه لگونه حیان خوش بتو با تا که کسی کالگرین یعنی کند بیت خود بیت بینو سروا اگر زور حزکی بو یکی کی باسکی بینو سروا لشونه که حالی گرا یعن او که خزا بسوتینا ویمه میخه دستی خلکو چون که نزانی خلک چونه بید نزانی تا چرا دیک بکرتی اینن یان آیا او خلکی که لگلتان بدم بوشا بدربرین آیا پشتن آیا کات توشی زحمتی و نخوشیه که بید هانه هم با ببی لگلتان اونی من بینی بیتمو ازمونم کرده بیلشیان دا زور بکمی خلکی و هم زور کم بوی او ریابه که خود با چه دره برید چون بتوانم بحرکانی جیانم بدوزمو ماوی که زور حول آدمو لخوم تیناگم خوم بدوزمو ایو چی الان من چی بلن باشه باور که نازانم لبروی
دوێنە لەگەڵ جەماعەتی دکتۆرا بووین، باسی ئەومانە کرد، دەمانوت مەرج نییە و کاری تۆ ئێستای کەیت تۆ بۆ ئەوە دروستکرابێتیت. هەر کارێک کە کردت دەمان لەگەڵ براکەمە باسی واکەین، هەر کاتێک هەر کارێک کە کردت بۆ سەعاتێکی زۆر لە ڕۆژێکە هیلاک نەبووی، ئارەزووت بۆی هەبوو، حەزت لەلا دروست بوو، چاوەڕێت کرد بانی زوو خۆر هەڵێتەوە بڕیت و بۆ سەرەو کارە، کەواتە ئەو کارەیی تۆیە. هەر کارێک کە کردت و بە ئۆف خوایە و ئاه براو دیسانەوە و ئاه ئەمە چۆن بەرمەسەر، ئەو بزانە خۆتت لەو کارە ئەنادۆزی و تۆ کاری تۆ نیە. ئەمە سەد لە سەد بە یەقینەوە من پێت دەڵێم. هەر کارێک کە نەرێنی بوویتیایە، کە ئۆف و ئاخت زۆر تیا کرد و کە حەزت بۆی نەجووڵاو، کە وەک وا بەیەکێ بەسەر شانتەوە بێت و بە زۆر پێت بکات، ئەوە تۆ بۆ ئەو کارە نەکراوی. بیگۆڕی باشترە. چۆن ئەو کارە دۆزیتەوە؟ بە تاقیکردنەوە. من دای من ئەڵێم تۆ خوێندکاری لەسەر کارێکی لە دائیرەیەکی لە شوێنێکی هەلیت لە کۆمپانیایەکی زۆر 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 ئیش کەیت کە لەم وڵاتەیە شتی واشمان نییە، 12 سەعاتە. لەم وڵاتەیەش سەعات زیاتری نییە، بەڵام با بڵین 12 سەعاتە. با بە حسابی ئەوروپا حساب بکەین، نەوەک خەڵکمان لەگەڵا بێت لە ئەوروپاشەوە. 12 سەعاتە. بەڵام ئەوەش خۆیش تا 12ی تر ماوە. هەشتی بۆ خەو دابنێ، ئەوە چەند مایەوە؟ ئەوە جارە چوار مایەوە. چوار ئیش کە لەسەر ئەو کاری کە حەزت لێتی، کە دڵت پێی خۆشە بێت، کە بە تامەزرۆوەی بۆی ئەبینیت پێشەکەوی تێرە. بۆ نمونە، کەسێک مامۆسایە بەڵام دەستی وێنەکێشانی هەیە، 4 سەعات 3 سەعات وێناکێشێت، پەیجێک دانێت، ئەبینیت وێنەکانی کە لە پەیجەکەی فرۆشێت بەقەی مەعاشی مامۆستایەکەیەتی. کەسێک حەزی بە زەنگۆڵە دروستکردن و ملوانکە و کاری دەستی و ئەم شتانەیە، ئەبینیت بەوەیەوەیەوە هێندی پارەی ئیشەکەی یەکەمی دەستەکەوێت، چونکە کارێک حەزت لێبوو گرنگ نییە چەنێک بیکەیت. هەر چەنێک ئیشی تیا بکەیت ئیبداعەکەیت، شتی تیا دروستەکەیت، شتی تیا دۆزیتەوە. تۆ 8 سەعات ئەو کارە بکە بۆ بژێوی ژیانتە، بۆ کرێیە، بۆ پارەی ماڵ و مناڵە، بۆ هەر شتێکە، بەڵام چوارەکەی تری ئەو کارە بکە کە حەزت لێتی، ئەبینیت ماوەیەکی تر زۆر زواتر لەم کارە چیتە پێشەوە کە حەزت لێتی، ئەو کاتە تۆنی واز لەو کارە بێنیت، بیکەی بەم کارەت. بەڵام ئەگە تۆ بەس دانیشیت و بۆڵەت بێت و بڵیت وەڵا من داوامەکەم زۆرە و ئیشەکەم زۆرە و هیلاکم و بۆم ناکرێ و ماڵ و مناڵ مەیە و مناڵم وردە و ئەی مێردەکەم خواردنیەوێ و ئەی ئەمە وایەوێ و لەو باوەڕانیم هیچ کەسێک لە ڕۆژێکا 24 سەعاتی نەبێت. ئەگەر تۆ ئامادە بیت سەعاتێک گوێ لە لایڤەکەی من بگریت، کاتە لە ڕۆژێکا سەعاتێک تێیە، بە سەعاتێ زۆر زۆر شتە گۆڕێت لە ژیانتە. یەک سەعاتیش بێ زۆر زۆر شتە گۆڕێت لە ژیانتە، کە دڵنیام هەمووتان کاچنە سەر تۆڕە کۆمەڵایەتیەکان بە 2 سەعات و 3 سەعات لەسەر تیکتۆک کۆمانە کات بەسەرە بن بە بێوی بە خۆتان بزانن. بۆیە ئەتوانی بەو شێوەیە خۆت دروست بکەیت. وەبزانم من زوو لە کێشەکان تێناگەم هەتا ماوەیەکی بەسەردا نەچێت، ئەو کاتە تێدەگەم کە سوودی نییە. تۆ لە کێشەکان تێناگەیت لە بەرەوەی تەنها سرفس، تەنها بەڕووکەشەکەی لە کێشەکان ڕوانیت. هۆکاری دروستبوونی کێشەکە چییە؟ کێیە؟ کێیە؟ لەکوێیە؟ ئەم چوار پرسیارە لە خۆت بکە بۆی بگەڕێیتەوە بۆ سەرەتای کێشەکە، بۆی بزانیت کە کێشەکە لە چییەوە دروست بوو. چونکە وەکو وتمان کێشە وەکو دارێکی گەنی وایە، تۆ تا لەسەرەوە بیبڕی سوودی نییە، چونکە ڕێگەکەی گەنیوە. تۆش بگەڕێرەوە بۆ بنمیچ یاخود بۆ ڕەگی کێشەکان، بزانە هۆکارەکەی چییە. تۆ لە کێشەکان تێناگەیت یان ئیش لەسەر کێشەکانەکەی بە شێوەیەکی ڕووکەش ئیشی لەسەرەکەی؟ بۆیە لە کێشەکە تا لێی تێکەیت و تا لێی حاڵی بیت و تا چارەیەکەیت، ئەبینی دەست کار لە کار ترازاوە و هیچ لە قوەتی تۆیان نەماوە. بۆیە بگەڕێرەوە بۆ سەرەتای کێشەکە، بزانە
کیه هۆکاری کێشەکە؟ ئایا خۆتی یان کەسی چواردەورە؟ کەی دروست بووە؟ مانگێکە، ساڵێکە، دوو ساڵە؟ ئەی بۆ پێشوەختە چاکرد نەکردووە؟ لە کوێ دروست بووە؟ ئایا لە ناو ماڵەوەیە؟ ئایا لە خوێندنگەکەتە؟ ئایا لە فەرمانگەکەتە؟ ئایا لە شوێنی کارەکەتە؟ ئایا لە دوکانەکەتە؟ و چیە هۆکاری کێشەکەت؟ بۆچی دروست بووە ئەم کێشەیە؟ ئایا بۆی دەمەبۆڵەیەکەوەیە؟ ئایا بۆی لێک تێنەگەیشتنەوەیە؟ ئایا بۆیە ئەوەیە کە تۆ داوای لێبوردن نەکردووە، ئەو داوای لێبوردنی نەکردووە؟ چونکە زۆر جار کێشە دروستە بێت لەبەرەوەی تۆ پێت ئایبە بڵێ من هەڵەم، بەرامبەرەکەشت پێی ئایبە بڵێ من هەڵەم، هەڵە هەڵە لە یەکەیە ئەتەقێتەوە. بۆیە زۆر ئاساییە هەندێک جار بۆ دەربازبوون لە کێشەیەک و ئاڵۆزبوونی مێشکت و ژیانت بڵێ داوای لێبورد نەکەم. زۆر ئاسایە خۆ تۆ بەباویت بە داوای لێبوردنی هیچت لێ کەم نابێتەوە، بەڵام کێشەیەکت لە کۆڵە بێتەوە. چونکە زیرەکی نییە تۆ ئەگەر هەمیشە بە هەڕەشە و گوڕەشە بی بەرامبەر، چونکە هەر سەردەمێکێت کە ئەکەویت ئەکەویتە ژێر. زۆر ئاسایە بڵێ داوای لێبوردنەکەم و بۆی کێشەکان چارە بێت، بەڵام جارێکی تر لەگەڵ ئەو کەسە، لەگەڵ ئەو شتە، لەگەڵ ئەو شوێنە ئیختلاتێت ئەوەنەتون مەکەرە. نەکتووە ئیم ڕەتوشی کێشەیە بووی لەگەڵیا دوای بانی ببی بە برادەرێکی جانبەجانی و تووشی کێشەیەک بیت و هەم ببنەوە بە برادەر و هەم تووشی کێشەیەک بیتەوە لەسەر هەمان بابەت و هەم چاکی بکەنەوە و هەم دروستی بکەنەوە. نا، هەوڵ بە کێشەت لاکوێ چارەسەر کرد بنبڕیکە بیبڕە بۆی دیسان و نەچیتەوە سەر ئەو هەڵەی کردووتە. ئۆکەی، وابزانم ئەزیزان باسی هەموو پرسیارەکانم کرد و حەزم کردرا لەم لایڤەیە لایڤێکی کەم من و تۆ بەیەکەوە دانیشین و هەندێک قسە بکەین و هەندێک باس بگۆڕینەوە و ئەو پرسیارانەشی هەتان بوو بیکەین و بە پیزانیاری خۆم جوابی بەمەوە. وتکایە تۆ هین مەکە با بڵین هێندەتە داخولی ژیانی خەڵک مەبە، چونکە هیچێک لەوانەی کە کێشە دروست دەکات و عاجزی دروست دەکا و ناڕەحەتی و ناحەزی و ڕق لێبوونەوە و جیابوونەوە دروست دەکات ئەوەیە کە تۆ زۆر تداخولی ژیانی خەڵکەکەیت. مەڵێ ئەمە مێردمە، ئەمە خێزانمە، ئەمە چوزامە، ئەمە هاوڕێی نزیکمە، ئەمە ئەوەمە، ئەمە زۆر تداخولی ژیانی مەکە. یەک دوو جار نەسیحەتی بکە، وەری گرت، وەری گرت، وەری نەگرت بە جی بێڵە، چونکە دیار ئەو کەسە نەسیحەت وەرناگرێت کە نەسیحەتیشی وەرنەگرت تا بانی قسە بۆ دار و دیوار کەیت وەرێگرێت نەخێر، تۆکۆ بە قسە بۆ دار و دیوار کەی. بۆیە پرسیارێک مەکە کە پەیوەندی بە تۆ نییە، پرسیارێک مەکە کە وەڵامەکەی هیچ لە ژیانی تۆ ناگۆڕێت. بۆ نمونە، من هەرچیەک بم و هەر چۆنێک بم و هەرچیەک بکەم هیچ لە ژیانی تۆ ناگۆڕێت، هیچ پەیوەندیکی بە ژیانی تۆ نییە. کەواتە پرسیار مەکە، چونکە کە پرسیاریش بکەیت من پێت دەڵێم ببوورەوە، هیچ پەیوەندیکی بە تۆ نییە و عیلاقی ژیانی خۆتت هەبێت. بەڕێزێک ئەڵێ پرسیارێک مەیە مەوێت خەوم کەم کەمەوە، چونکە بەڕاستی زیادە خەوم. زیاد خەوتن هۆکاری هەیە، لەبەرەوەی باشترین جۆری خەو ئەوەیە کە لە دەی شەو بۆ دووی شەو بخەویت، چونکە پێڵن دیپ سلیپ یان ڕاپید ئای موڤمنت، چونکە ئەو خەوەیە کە تێرە بیت، بەڕاستی تێرە بیت لە دە بۆ دووی شەو. لە دوای دووی شەو بۆ پێنجی بانی یان شەشی بانی پێڵن شەلۆو سلیپ یان جەست ئای موڤمنت نات ڕاپید وان. بۆیە بە چوار مەرحەلەیە خەو کراوە، بەسەر چوار مەرحەلەیەوە، ئەو مەرحەلەی کە خەویت یا بینیت، ئەو مەرحەلەی کە خەویت یا نابینیت. هۆکارێکی تر ئەوەیە کە تۆ سەعاتێک یان سەعات و نیوێک پێش خەوتن بە هیچ جۆرێک نزیک شاشە مەکەوە، وەکو ئایپاد و مۆبایل و جوزارم ئەم کۆمپیوتەرەم شتانە، چونکە مێشکت سوپەر ئەکتیڤەکات یان هیلاکیەکات، نەک هیلاکێک بۆ خەو، بەڵکو ئەو تیشکە ئەوە نایە بەناو چاوتا خەلایەکانی مێشک هەمووی ئەکتیڤە بنەوە. دو سێ سەعات پێش خەوتن قاوە مەخۆرەوە، چونکە قاوە ئامادەی کافاین هۆکارێکی سەرەکیە بۆەوەی کە خانەکانی مێشک ئەکتیڤ بکاتەوە. و باشتری شتێک کە پێش خەو ئەوەیە کە دەست و دەموچاوێکت بشۆی یان خۆت بشۆی بۆی لەشت فێنک بێتەوە و بخەویت. مۆبایل زۆر بەکاربێنە لە ڕۆژەکەتا، با دو سێ سەعات بێت کتێب خوێنەرەوە پێشەوەی بخەویت، نیو ساعت کتێب خوێنەرەوە، چونکە کتێب خوێندنەوە چاو هیلاکەکە، کە چاوی هیلاکرد خانەکانی مێشک وردە وردە ئینەرجی یاخود وزەیان داڵبەزێت، بۆ جۆرە مێشکت نەک هیلاکە بێت بەڵکو
وزي طواو نايات با با لشت بويا أكيوتا بشي هاي أكيوتا حالتي هايبرنيت يعني ياخد سليبا بويا زور بعسانية توانيت خوت ركبتي تو بويكا نكتو شو كسو دينية تو لششي بعني بخوي تاوكو بينجي وارش أول بلا دو يانزي شو بخو بو بينجو ششي بعني يعني اگر نتوانی و کتاب خوید بعنیان بزور شش هستا تمرینی که باش بکه خود بشو نیوران مخوا ابینید لدو یانزی شو هیلا کبیت و خوید بلا هم تو همو شو کت با موبایل و با پلیسیشن و چوزانم با امشتانا با فی رو بدید منش لگلتا هم خود لین اکیتو بانی که چی با دام هیلا کی که دویت و لدام تاوکو ششو حوت خوید او خود نی نیوران یا خود اثر بو اواره باش نیه نبروی مشک بابلین ساعتی مشک یا خود برین تایم برین کلوک تیک چید هول می ندوی بانگی عصر رو بخوید حدیثیشی لسر کالا لبانی لنیوان بانگی عصر با بانگی وارا مخواد چون که مکروه های خود نیگ راو عزیزان موابزانم من پس پوری زمانی عربیم اما با آنلاین درس بلیمو در نمز راوم سر کوتوبم بو اوی که درسی عربی لدولتو زیرکتره بلا سرکوتو بید جانمی تاقید کرد نویه من 2004-2005 که دستم کرد با کورسی انگلیزی لپیمانگه کانی شهری سلیمانی با کمترین نرخ هم کرد و زوروی که دکانش خوبخشانه هم کرد بو اوی که طریقی تدریس یا خود متدولوژی یا خود رگکانی وانوت نو فیر بم همه یکی که لو و کارانه که تو کاری خوبخشی بکر اگر نه ببورن اگر نه بالا کورس بله رو بالا بسعری کی و میل رو چون تو زرک از مونت نیا هول با خلق راب کیش نک تنها گیر فاند پرکی لمس را تایوا خلق راب کیش متمنه دروس که آن دواتر خلق خویه بولد خلق خوی پرایا با کورس کاند او تامن بدوی کسانه رومو خلق خوی کورس کنم پرکاتو لواچه پیان بلند با کورسی خلق با 25,000 و 30,000 کورس کنی تو واگرانه من پیان الان که تو 25,000 بید چهاره که بای 20,000 فیر بید بلان کورسی من چهاره که استک با تواوتی ببرید من با متمنه کورست پیالم من لکولت ناکم آن اما دیعانیه بخون بلان اوی که کورس کمی ورگرت بید ازانت فیدباکم لوان ورگرت و یا خود خویم کارکانم بویا دست پیب که بونا دست پیب که بایا سرطا لسال که شش طلبه تبه حو طلبه تبه که برای مکدونالد لشستونو سالیه لشستو سی سالی بو شستونو سالیه مکدونالدی دروس کردو بو با یکمی عالم و دولمنترین کسی عالم لو کاته وول دزنی که کاته کومیک بو ککانی برد بو خلق یان ایدیا کان بهرکانی بابلین بیرو ککانی یا با خلق چند کمپانیه که رفضی کرده و گلتی پیه کرد دواتر بو با وول دزنی که لامو عالمه لگورترین شارکانی جیانه و که پاریس و هونگ کونگ و شنگهای و امریکا و ملاتکانی تریش حقلی کرده تا خود انترتیمنت پلیسی کرده تا بوی توش دست پیپ که و جوله کس مگره عزیزم من هیچ پرسیاره کولام نه مون لسر بابتی هاوسر چون که تو است پرسیاره که راستی منه که بلا من نزنم هاوسره که چونه و چیه لوا چیت دمی هاوسره که شد کمو همان خطای تو بلید بویا باشترین چاره اویه که لبینی خودتانا چاره کن گر هر چاره نکرا لبینی وان خیزانی هر دو لیا چاره کن چون که من تنه اصا پنجای بابتا کم لیا پنجا که تریم لانیه نا توانم بریا لسر هیچ تک بدم که تو لیک لعنه و منشتکان ورگرم هیچ که تک اول آمانه ندمو که تنها پنجای بابتا که للم رونه و پنجا که تری للم ندیاره یا خود آلوزه بویا باشتر ویا که لنوان خود تانا چاره کید هر کشه که بید باور نکم چاره سری نبید چون که هیچ در دیک دانه نره و تاوکو درمانیشی با دانه نرهد ایتر درمانه که لوات چت من با گجوگی سروشتی درمان بکریم تو با لشت او ور نگرید بلکو با کیمیاوی درمان بکرید بویا ابت باشترین چاره و یک لگل خوتا
کورسەکانی من تەنها ئۆنلاینن ئەزیزم. وەکو پێمتن لە بایۆی ئینستاگرامەکەم لینکێک دانراوە، کورسەکانم هەموویان ئالۆز بابڵین ئۆنلاینن. بزانم چی شتێکی ترماوە. هەوڵێم بابەتەکان خێراتر کەمەوە، چونکە بزانم کاتی ئەوەی بەڕێز لەوە زیاتر ناگرم. بەڕێزێک پرسیاری کردووە کاڵێت ڕێنیماییت بۆ کەسێک کە لە خوێندنی ماستەرەکەی سارد بۆتەوە لە قۆناغی تیسیسایە. تۆ لەوێ 12 لەوێ 16 ساڵ دووی ماستەری 16 ساڵ خوێندووتە بۆی لە بەحسەکە تا سارد بیتەوە. بەخۆت بڵێ من ئەمەنە ساڵە بۆ خوێندم، بۆچی دەستم پێکرد، یاخود بۆ ماستەرم هێنا، یان ئەوەی کە تیسیسەکەی یان بەحسەکەی تەواو کردووە لە من زیرەکترە، لە من کاتی زیاترە. ساردبوونەوە بیانووە بەجدی لە لای من. شتێک نییە بەناوی ساردبوونەوە، هیچ شتێک نییە بەناوی ساردبوونەوە. شتێک هەیە بەناوی گلەیی و گازندە و لۆمە و کردن و خۆ بەراوردکردن و بیرکردنەوەی نەرێنی. تۆ سارد نەبوویتەوە، تۆ تەنها پشتت لە خۆت کردووە، سێریکی خۆت بکەرەوە، چونکە کەسێکی شت بێتە قۆناغی ماجستێر کەواتە بەڕاستی ئاستی بەرزە، بەڕاستی ئەو هەموو پلەی خوێندنی بڕیوە بۆ ئەوە نەهاتووە کە ئێستا لێرەیە لەم کاتەیە واز بێنێت. تۆ بۆ ئەوە دەست پێکرد کە واز بێنیت؟ نا، بۆیە بەردەوام بە، چونکە دواتر سپاسی خۆتەکەیت کە ماستەرەکەت هێنا. ناتوانم واز لە هەندێک بێنم کە لە کاتێکا زۆریش بۆم خراپن. کەواتە تۆ ملی خۆت بە دەستی خۆتەکەی بە پەتەکەیە، ناتوانم چییە بۆ ناتوانی تاکە کەسێکە ناتوانی وازی لێبنی دایک و باوکتە، باقی کەسەکانی ترامی ئەتوانیت. هیچ کەسێک لە تۆ عزیزتر و لە تۆ خۆشویستتر نییە. هەر کەسێک من چاوم عزێتم با دەریێنم، ئیدە تۆ بۆ ناتوانی واز لە کەسی خراپ بێنی. ئیمش ئەو مەیگێنە بەیانی و وازیان لێبێنە، چونکە کەسێک کە بەردێکی نەخستە سەر بەردێک و ئەمڕۆی لە دوێنت باشتر نەکرد و سبینێت لە ئەمڕۆت باشتر نەکرد، نەبوونی لە ژیان تا زۆر زۆر بەپیتر و بەسوودترە. جورئەتم نییە هیچ بکەم و زۆر بیری خراپ دەکەمەوە. باوەڕت بەوە هەبێت کە ئەوەی بۆت نووسراوە بۆت دەبێت. ئەمە یەکەم دۆمینی ژیان یەک جارە، یەک مردن هەیە، ئیتر بۆ ئەوە بیری خراپەکەیتەوە. هەمومان یەک جار مردنێک قەرزارین. هەمومان کە مردنە قەرزار بیت، تۆ لەکوێ بمریت؟ خەڵک لە دوای خۆت باست بکەن لەکوێ بمریت و ناویشت لەگەڵ خۆتا بچێتە ژێر گڵۆ بتوێتەوە. بۆیە جورئەت بەرەبەر خۆت. ئەویترم وەڵام ماوەتەوە، ماوەیەکە خۆم دەدۆزمەوە، ئارام دەبمەوە و دوایی ماوەیەک زۆر خراپ دەڕوخێم. دەبرەوەی دەست لە خۆت بەرەیت، دەست لە خۆت بەرمەیە. مەعدل لە ڕۆژانە پێش خەوتن بە ڕۆژەکە دابچۆرەوە، بزانە چیت کردووە. بەیانێکی کە هەستای ئەوەی کە دوێنێ کردبوو خراپ بوو بیگۆڕاوەی کە دوێنێ کردبوو باش بوو پەری پێ بدە. تۆ گەراموش توێ سەرت خسە سەر سەرینەکە و خەوتیت و بیرێکت نەکردەوە کە چی چی و چی چی نییە. بەڵێ، ڕۆژەکانت وردە وردە خراپترە بێت. ئایا مرۆڤ ئەتوانێت لە ڕێگەی هەستەوە بڕیار بدات؟ بەڵێ، بەڵام باشتر وایە لەگەڵ ئەقڵایەکی بخیتەوە، چونکە پێشتریش باسم کرد مەرجنی هەموو بڕیارێک لەسەر هەست بڕیارێکی تەندروست و بڕیارێکی ڕاست بێت، چونکە تۆ بەدڵ بڕیاریت. خاڵی دەستپێک چی بکەین تا ببینە کەسێکی سەرکەوتوو لە ژیانمانە؟ باشترین شت کە ببی بە کەسێکی سەرکەوتوو خۆتت خۆش بێت، خۆت بەراورد مەکە و ڕۆژانە هەوڵ بدە بخوێنەرەوە، دەست بێنە بە خۆتە. با بڵین لە ماڵی شەعاتر لە خۆت بیت، خۆت پاک ڕاگرە، خۆت جوان ڕابگرە، چونکە کەسی سەرکەوتوو بەس ئەوە نییە کە پاری زۆری هەیە. کەسی سەرکەوتوو ئەوەیە کە بیرێکی جوانەکاتەوە، کە ئەرێنی بیرەکاتەوە، کە گەشبینە بەرامبەر بە ژیان. بۆیە سەرەتایی ترین خاڵێک کە دەست پێ بکەی بۆی سەرکەوتوو بیت خۆتت خۆش بێت و
کست لخود زیادر خوش نوید با خود لسروی همو کسی کو بید به زحمت کورسکانی برزت لکوه لبایو دم نو برزم دکتور جان من جنی مالمو حولی هموش ددم خوینرم زمان فیر بوم بلام گالتم پیدکن کس لیم تین آگا چی بکم تو پیزو بکس نیا حولی خود با زورک لوانی پوکو نمونکی من زورک لوانی که گالتای هم پیدکدم با زمانی ترکی و انگلیزی و عربی کم استاتون کورس لای خوام وانه گرن بایا با گالتات پیبکن اوانا وکو توی هم پیدن نکرد بایا گالتات پیدکن حزکم بم نمونه کتایی پیبینم پیشترش باسم کردوه بلام دوباره یکم با او خاتو نبرزی کالج نیمالمو گالتم پیکن که دیسون لامکتب هاتوا نامه ایکی پی بو بودیانم نامه ببودای که نامه که خوندو دای که پی ود کرم مکتب کالن تو زور زیره که تو لعاستی روشنبیری مانید بوی باید لامو دوا دای کت لامالو درست پی بله برحال دیسون گوره بو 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 کسی که بل بی دوزیه و گلو پی دوزیه و کمال شتی تری دوزیه و لگلوه که خوانی گوسته و گوسته و نامکی دایی که بینی و قطع دایی که وفاتی که بوده جانه نما بو در نامکی نسره بو انکوری تو هلکی پیسه هیچ به هیچ نکد بوی برو بی بره و مالا و چوکه اما با عملی خوندن و مکتب نهد بزنه قصه نری ارینی زور زور کاری گریه لسر جاند توش که مالا و خزمکاند کسو کارد هر کسی هر قصه اکت پیکن علی رب رو علی رب ات دروا ایری تو گرینگا بیر کرو با ارینی با گشبینی پیان بله زور اصایی من حض خولیه که خومو هیچم لی ایوه نگرتو ایوه توان لمن باشتر بن منو انم پیه کرد بلام سردم کیت که پشیمان ابنو دیم بولاد با داویلی بردن بویا همیشه حول با هیچ کاته کول مده چون که او کویت من پسپورمه لزمان انگلیزی هم من دکتورکم لزمان انگلیزی هم او کاته که دستم کت با گرشه امرویی و بم ایشانه خلق بیوتم بابا تو دست بطالا تو لسر تیری قصه اکید هر ماویه که کولی لیه تو وازه یعنی بلام لخواب زیبه او سال و نیمه که سال که تو سال تو زنم بردام و کولیشم نیا اوانشی که او قصانه انا کرد ایسه دانشتون و پستکان مخوند و یا خود جمله اگرن اما باس کرد نک بوی فخر بکم بلان پیتالم هیچ کاتک خود بکم تر مزانه لیچ کسک هیچ کاتک استی خود داما بزنه استی هیچ کسک همیشه با استت لسروی خلقه بید همیشه با هندل خود راضی بید که کس فریاد نکوه بلام لود برز مبه چوکه خدا لود برزو فخوری خوش نوید تنها کسانک بشکینه که حولی شکندن دین بلام کسانک که پال پشتی دکن خزمتی هم که چوکه لوه هیچ که دک پشی من نبیدو بلام اگه کسی ویستی بشکیند لقرقراغه و بشکینه و میلا جاری که تر بیویری اوی هبت سر برس کاتو عزیزان هیوادارم لم لایویا توانی بیتم زورترین خزمت کم زورترین سود بگینم او پرسیارانی که بوم حاتبو لرگی مسجوا من جوابم نیاو تاو بوی لرگی لایوی که جوابم نیاو هیوادارم که لایوی که سودی هبو بیتو چیتر کشا وکو چیجی که جیان ببینن و کو خوشی کی جام ببینن چون که دنیا تا کما رش کرنه کی تاریکه بلا مگل جان رش نبید زور رنی تریش بونی نبید جان بکشه و خوشه او که تا تالی رش و سپی درکه بید که کشه نما همو من لمالی خو من از زیرک و عذاب بجرگین بلا لسه حکه ها چند کسه توش لکاتی که شاید درکه چنه پتو بیزو بچرگی
کالی بودم مده چونکه کیشا موده کیه او موده توابت بلام که توشکی به همو جاند نتوانی خود روز کی دان بایم مشکت با کیشکن بلکو کیشکن بشکنه زور زور خوشحال بوم خواه همو لیک بپرزه و دست به بالتانا بگره و هاو کردم به تو لخمو نخوشی و کیشا بدورتان بگرید انشالله همه دو لایف نبید بلام بسه چاو لایف اکا سیف اکم من هره و نمایه بودن و همو پرسیارکانی شما الله ماواتا و اوی کپیوندی به منو ها بود اوشی کپیوندی به کورسکانی زمان و آیل سوشتکان ها بود او نامه کاتیل سرب کشم چو که دان راو لبشی بایو ما هر ساخو سلامت بنو شوی کیارم با همو تن پیشوی بنوید پیب کنم چون که تو است اینترنت تا یا موبایل تا یا سیری منکید کاربات تا یا او خواردن تا یا سکفک تا یا جگه تا یا بنوی دنیا تا که ما زورک خلکن لو جیهانه یا هیچ لوانه یا نیو لسر جاده کنه خون دل خوش با بوی خواه دل خوشت کند سپاس گذار با بوی سپینه بشت زیادر بدرید هر ساقو سلامت بنو خواه تانکل در بابت یکی در